وا دیارە و track ە لەسەر داوای کاکە ڕەوەندی لیواسامی پێشکەشە بە مولایەک پێشکەش بە خۆشەویستان گەلەر میوانن. يلا ئەی برۆی ڕەشی قەترانە بۆچی منی وەلانە برۆی ڕەشی قەترانە بۆچی منی وەلانە کارم کەولی پێم داوە بۆ مانگی ڕەمەزانە شەم دڵێ خۆش دەوێ لە درۆیە و نەم بوختانە یارم داوای گوڵ دەکا ڕیزم گڵا ڕێزانە نابیم وەی دێنەمە هەرچی لێرەم میوانە هەر بە یادی ئۆستۆیە یادی ئەو نەریو ژیانە چونکە بڵێ ڕەوایە ناوی لەنێو ناوانە ئەمشەو یادی لێ دەکەم بە یادی ئەو چاوجوانە قورئانی لیوان سامی یەک یەک و دانە دانە ئەمشەو لەلای جێگرێن ئەمشەو لە چاویلانە دڵی جگری میدیایە خۆشمەوێ ئەو دیلانە ئەوە بەندێکی دڵێم بەندێ ئالۆ بەندانە سەرێک لە چاویلانە سەرێک وا لە دوکانە سەرێک لە چاویلانە سەرێک وا لە دوکانە ئاوە شەقەی لێ بێنە وسادی وسادانە ئاوە جوانم بۆ لێدا وسادی وسادانە قەت پێی ناڵێم بچووکە گەورەی ناو عەسفەکانە قەت پێی ناڵێم بچووکە گەورەی ناو عەسفەکانە ماشەڵا گوڵێ جوانە گوڵانە لێ گوڵدانە مەلای ناو مەلاکانە حەجیە ناو حاجیەکانە شێخی ناو شێخەکانە بۆ میری شێخ زانایە سڵاو بێ لەو شێخانە بۆ میری شێخ زانایە سڵاو بێ لەو شێخانە یاری بدڵۆ بەیانم دەوای دەردەم شیلانە زۆر دڵێ خۆش دەوێ یەڵەی مەڵخۆمانە وەک بەندێ تایبەتی تایبەت بۆ ڕەوەنجانە چونکەم ڕەوەند داوای کرد ئالەو بەند درێژانە لەبەر بەرچەندی دەمرمە هەڵتاڵ و دانەدانە دەوری ڕۆژی ڕۆژە وەگاگە بەرێشانە ئەو پەنجانم نەرێتر چینت بۆ بکەم بە شانە هەندەی پەڕی تاوسێ ئەوەی کوردی لێ جوانە ئاوا مانگە پیرۆزەی کە نێوی ڕەمەزانە ئاوە کتێبە گەورەیەی کەوانی بێ قورعانە مەبەستم بێ لانەتە لە درۆیە لە بوختانە دای کوڕی عەلی سامی دای کوڕی لیوا سامی سڵاو بێ لەو لەوانە یادی لیوا سامیە سڵاو یەکێتیانە بانگی یادیان لێ دەکەم یادی ئەو یەکێتیانە یادی لیوا سامیە بە یادی ئەو نەژمانە یادی لیوا سامیە و بە یادی ئەو نەژمانە دوو داڵی لەسەر شانە گوڵە جۆرێ وەشەکەی لێ بێنە دڵی جێگر نەزانە ئەمشەو لای ڕەوەندەمە ئەمشەو لەو چاویلانە کاکە دیلە لێرەیە ئەمرێ مردی زەمانە بۆ کوڕی شێخ باوەڕە خۆشمەوێ کۆژی جانە بۆ بەندە بە تایبەتی تایبەت بنری ئەوانە بۆ ملازم کۆژینە سڵاو لەم لازمانە بۆ ملازم ڕێژین سڵاو لەم لازمانە ئەمشەو واوانە وترێ خواردۆمە لەو خۆزگانە شەو واوانە قوربان لەو ڤۆدکایانە ئەوە شەکەی لێ بێنە درۆیە لە بوختانە کۆڕێکی شەک باوەڕێ عەینن ڕەوان دوزیانە سەرچوبیەکەی گرتووە عەینن ڕەوان دوزیانە قابی خواردواتەوە قابی خواردۆتەوە دڵێ خڵکی لبنانە قابی خواردۆتەوە تۆ مەوعیدن لبنانە ئالۆ تۆ مای خواردوە لێوانە لبنانە شازی یارە خۆرا لەناو ڕەفیقەکانە کۆڕێکی شێخ باوەڕە ئەمشەو وێرانە ئەو کۆڕەکەم خۆش دەوێ کە درۆیە لە بوختانە ئەو سەرچۆ بیە بگرە عەینن ڕەوان دوزیانە. دیوانە، هەرچی باسی کراوە لەلای مامە ڕەوەندم ئەو بەندم بۆ داناوە. ڕەوەند بەبێنی باوکی کابرایەکی تەواوە، مامە ڕەوا ئەم شەوکە سەری لە من تێکداوە، ئەم شەوکە کە کاک ڕەوا سەری لە من تێکداوە، ئەم شەوکە بێکی خواردا دەڵغەی بۆ کوێ لێداوە. ئەوەی ئۆسلۆ لە مێشکی، ئەوەی نەرویج لە مێشکی ئەم سەوکانە سوڕاوە، ئەوەی نەرویج لە مێشکی ئەم سەوکانە سوڕاوە، هیچی وە بیر نەماوە. ئەو مەقامە بگۆڕە ئاوە گیان ماڵداوە، ئەو بە جێگر بۆ دڵێ ناوەندە و تەواوە، ئەوە جێگر بۆ دڵێ، بۆ جێگر بۆ دڵێ هاوەندە تەواوە. کاری دڵم بە جانم کوشتومی ئەو کەژاوە، ئەوە ملازم ڕێژی باوە بە پیری پیاوە، ئەو بەردە بە تایبەتی ئەو بەردەم بۆ داناوە، چی نەجمە لە شانیەتی ئەم شەو باسی کراوە. ئەم بەزمە بۆ ڕەوەند، ئەم بەزمە بۆ ڕەوەند، بۆی دڵم بڵمشاوە، بە یادی شێخ باوەڕ باوە بە پیری پیاوە، لە مەحەل مامۆستا بۆ مێژوو نیشانی داوە، خۆشی کوڕەکانی شەو یادی کراوە. ئەی دژوانم بۆ لێدا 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 ماڵێ. ئای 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 ڕەوەند پەیجێکمانەیە پەیجێ لەو سلەیمانە، ڕەوەند پەیجێکمانەیە ڕەوەند پەیجێکمانەیە لە خاکی کوردستانە، ئەدمینێکم هەیە ناوی مامدارەوانە، با من وەسفێکی بکەم، با من وەسفێکی بکەم، وەسفێ ئالەو پەیجانە، شەوان تاکو بەیانی بۆم دێ لەو دیرێکتانە، شەوان تاکو بەیانی بۆم دێ لەو دیرێکتانە، هەر هەمووی بۆم دەنێرن وەڵڵا لەو جوشکانە، جوشکی چاو جوانی تیایە، جوشکی چاو جوانی تیایە، نیوەی لە کوردستان و نیوەی لە هەندەرانە. دڵێ کوانێ جێگر، دڵێ کوانێ جێگر، دڵێ کوانێ جێگر، دڵێ کوانێ جێگر، کە هات بۆ ئێرەکانە، چون پرسیاری مردەکەن وەڵا لەو جوشکانە. دارەوان جوابی دەدا ئەوەی نێوی قورعانە، دارەوان جوابی دەدا ئەوەی نێوی قورعانە، ئیشەکانی دارەوان عەینەن ئیشی شەیتانە، ئیشەکانی دارەوان عەینەن ئیشی شەیتانە، شەوان تاکو بەیانی هەر لەگەڵ ئەو جوشکانە، شەوان تاکو بەیانی هەر لەگەڵ ئەو جوشکە جوانە. ڕەسمی پێ دەنێرێ، ڕەسمی پێ دەنێرێ، ڕەسمی پێ دەنێرێ، ئەو من فنجانە، جوشکی من فنجان تیایە لەگەڵ من گەورەکانە، جوشکی من شوشی تیایە لەگەڵ من گەورەکانە، دەڵێن کوا کاکە جێگر ئەمشەو لە کوردستانە، دەمەوێ گەعدەی پێ بکەم وەڵڵا لە سیدەکانە، وەڵڵا لە سیدەکۆ وەڵڵا لە مێرگەپانە، ڕەوەند زۆرە خواردووە ناوم بێ لێرەکانە، بە خاتری کاک ڕەوەند بوو گوتم ئەو کەلیمانە، قورئانی نیوەسامی یەک یەک و دانە دانە، هەتا جێگر بمێنێ خزمەتی ئەوانە، لێرە هەتا ئۆسلۆ بە یادی ئەو شەو جوانە، خۆشەویستی ڕەوایە هەتا ئاخری زەمانە. کاک ڕەهەن بەخێر بێ ڕەفیقی چیاڤانە، کاک ڕەهەن بەخێر بێت ڕەفیقی چیاجانە، ئەویش مامە دیلانە، دیلانە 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 چۆن و چاویلانە لەی دەشەکەی لێ بێنە، حانە قورئانی لیوەسامی یەک یەک و داوەتانە، ئاوە بشکل بۆم لێدا گەورەی ناو عەسرەکانە، ئەو بەندە تایبەت بوو تایبەت بۆ ڕەوەنجانە، بەندی دووری بۆ دڵێم ما پێم دڵێ نەزانە، بەندی بوری بۆ دڵێم ما پێم دڵێ نەزانە، ئەوە نیقاوم خواردوە، ئەوە نیقاوم خواردوە، شەو بۆ کایانە، ئەوە نیقاوم خواردوە، شەو بۆ کایانە، دەرگاکەی گەلێ خۆشە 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 خۆشە، دەستکردی ئەڵمانە، خودگاکەی گەلێ خۆشە، دەستکردی ئەڵمانە، سایەقی ماسی دزە، چون دەستکردی ئەڵمانە، ماسی درزی کڕیوە پیرۆزە و ڕەوەنجانە، ماسی درزی کڕیوە پیرۆزە ڕەوەنجانە، لەو بەختیاری لێ دەخورێ لێ دەخورێ لێ دەخورێ لێ دەخورێ ئۆتۆبانە، لەو بەختیاری لێ دەخورێ مەبزانی ئۆتۆبانە، ئەو بەختیاری لێ دەخورێ وێنەی ئۆتۆبانە، کەس پێشی نایاتەوە ئەو خاکی کوردستانە. کاک ڕەوەند خۆشەوێ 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 کاکە ڕەوەند. لە کۆڕک میوانە ئەمشەو کانە میوانم گەلم چاویرانم قوربانی بێ چی عەسفت قوربانی بێ چی لە کوردستانە چی لە کوردستانە چی لە وڵاتی چی لە کوردستانە چی لە هەندەرانە بۆ زانکۆی ئێژی بۆ زانکۆی ئێژی بۆ زانکۆی ئێژی یادی ئەو توشکانە بڕۆ بە هەمووی بڵێ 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 ئەوڕۆ بە هەمووی بڵێ ئەو جوشکە شەوشانە پێی بڵێ مامە جێگر نەخۆشی ئەم وتانە ئەچا جێگر بمێنێ کوشتەی جوشکی شەوشانە لێرە یادی یەزی یادی نەسەلەکانە لەسەر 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 لێرە یادی یەزی یادی نەسەلەکانە یەک یەک شایان ماچ دەکەم یەک یەک شایان ماچ دەکەم یادی ئەو جوشکانە هەندی لێوە سامی ئەو کوڕە گەنجە جوانە تازە ڕەهەندم ناسی شەو لە شانی لانا تازە ڕەهەندم ناسی شەو لە تازە ڕەهەندم ناسی شەو لە شانی لانا شەو لە شانی لانا کاکە ڕەهەند لێرەیە ئەو سمیڵی دانا گەنجێکی گەلێ خۆزە ڕەفیقیشی یاڤانە کوڕی میوە سامیا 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 شەوەوە ئێرانە ئۆرێک تازە نەیدیوم ئەچا ئێستا نەیدیوم ئالەو بەعد و نەعلانا ئەچا ئێستا نەیدیوم ئالەو گوند و لەحلانا نازانێ مامە جێگر نەخۆشی جوشکەکانە نازانێ مامە جێگر جێگر نەخۆشی جوشکەکانە ئێستا بیرم کەوتەوە ئێستا بیرم کەوتەوە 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 ئەرێ ئێستا بیرم کەوتەوە مەحمەدی قەیوانە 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 ئێستا بیرم کەوتەوە مەحمەدی قەیوانە بۆ ملازم ڕێژینە سڵاو بێ لە ئەوانە کاکە ڕێژین لێرەیە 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 جێگر قوربانی بێ جێگر قوربانی بێ چی نەژمەوە لە شانە جێگر قوربانی بێ چی نەژمەوە لە شانە ئەو ملازە نەمرێ ئەو ملازە نەمرێ لێم نەمرێ لێم نەمرێ شەوا وێرەکانە چونکەم خزمەت تێدەکا لە خاکی کوردستانە ئامیرم خۆشەوێ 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 کوڕی مامەدانا کوڕی مامەدانا کوڕی مامەزانا بۆ کوڕی مامەزانا ئەو کەلیمەش غەڵەت دەبوو لە خوار و بێ لە زمانە لە زمانە لە زمانە ئەوەن بەژەما دەڵێ لە کانە کەژانە یاری بەدڵ و بەدیانەمە سەرچۆمی کوردستانە دردل من لەیلایە دردل من شیلانە کچم دڵێ خۆش دەوێ مەڵیان لای مەڵ خۆمانە گوڵکانی زۆر خۆش جوانە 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 دڵی پەنجانە کیان زۆر خرا دڵی دڵی پەنجانە ئەوە شەقی لێ بێنە لێ بێنە لێ بێنە لێ بێنە سۆرا و بەندانە بەخۆشی مامڕۆهەن بۆ جێگر لە چاویرانە یارێکی جوانم هەیە با لە وڵاتی ئەڵمانە وەڵم گەلێ خۆشەوێ مالی نەوەتەکانە مالی نەوەتەکانە ئەی لێ دەجوانم بۆ لێدا ئەوەی ئێستا وسمان بەخۆشیێ وەژانە بژی بژی.